باشە باشە بەس دەوێ ئەم عەرەبۆکە شێرانی چێکن. یەک چارگۆشییا چارشک بینن. ئەیۆ ئەف دلێ نە چارگۆشییا چارشکن. ئانا چار خەلک بینن. جاردی دو چارگۆشییا چارشک بینن. و ئانا دو چارگۆشی بینن. ئانا دلک مایە و یەک چارگۆشییا چارشک. ئانا دو ڕۆمبۆس بینن. و چار لنگ ژی مایە قەپاغ و ستێرکک. وا جاوە شێرانی ئانی. ئانا ئەمێ بتنەوە.